سڵاو هاوڕێیانم کاتتان باش لە ڤیدیۆیەکی دیکەی فێربوونی بەرنامەی PowerPoint دێینەوە خزمەتتان لەم ڤیدیۆیە باسی ڤیدیۆی پێشووتر باسی بەشی home مان کردو لەم ڤیدیۆ باسی بەشی insert و design ەکەین ان شاء الله با دەست پێ بکەین ئەگەر slide ێکی blank هەڵبژێرین ئەوە ئەمان ئەگە بڕۆینە بەشی insert ئەوە لە بارەکە ئەوە ئەمانە ئەبینین با دەست پێ بکەین یەکسەر لە لای چەپەوە new slide کە بۆ نمونە کلیک لەسەر ئەمە بکەین slide ێکی نوێی default مان بۆ add دەکات کە ئەڵێن default بۆچی ئەڵێن default ئەگەر لە کلیک لە خوارتر بکەی ئەوە پێت ئەڵێ ئەتوانی هەڵی بژێری کە slide ەکە کە add ی ئەکەیت ئەو slide ە کە add ی ئەکەیت چی جۆرێک بێ بۆ نمونە blank بێ خاڵی بێ یان بۆ نە تەنها title only بۆ نە تەنها title ەکە بێت یان بم بەشانە بێ یان بۆ نەرمە title ەکان نووسی لەم لا text ە نووسی لەم لا توانی وێنەیەک دانێ بەو شێوەیە ئەگەر سێری ئەم لاتر بکەین ئەوە table ئەبینین بۆ دروستکردنی خشتە توانی بەم شێوەیە دیاریکی بۆ نمونە چوار بەدە بەم شێوەیە اینجا ئەتوانی دەستکاریکەین بە دڵی خۆت خشتەکە کە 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 ڕۆیتە بەشی خشتەکە و خشتەکە دروست دەکەی ئەمانەت بۆ ئەهێنەی کە ئەتوانی دیزاینی خشتەکەی پێ بکەی بە دڵی خۆت ئێستا بۆ نمونە ئەگەر first column بکەین ئەگەر first column بکەین وەک ئەو خەتانە ئیبینن ئەو لای تۆخەکاتەوە ئەگەر last column بکەین ئەو لای تۆخەکاتەوە ئەوەتە ئەمە ئەمە column ێ نە column ێ ڕەوێنە ڕەوێک تۆخێکاتەوە ئەمە last to row ئەمە column ئاخیر ئاخیر row تۆخەکاتەوە بەم شێوەیە توانین دیزاینکە توانین لەمێ ڕەنگەکەی بگۆڕی بە دڵی خۆت ئەتوانی بۆ نمونە دیاریکەیت و ڕەنگ و شتەکانی بگۆڕی ئەتوانی بۆ نمونە هایتە ئەملا توانی ڕەنگەکەی بگۆڕی ئەگەر یعنی توانی table بە table ئاوها دانە دانە ڕەنگ و شتەکانی بگۆڕی یان ئەتوانی هەر بە حازری داینی ئەمانە border ە کە چواردەوری ئا چواردەوری چواردەوری لە چواردەوری خەتەکێشێت بۆ بۆ نمونەوەکو زیاتر پێڵێن border بۆ نە border لە چواردەورە توانی border تەنها لە سەرەوە بکەی لە top بکەی بۆ نمونە ئێستا border تەنها لە top یان ئەمە لە bottom یان لە خوارەوە effect توانی effect ی لێدەی بەو شێوەیە لەرە effect ەکەی لێدرا یان دێنە سەری ئەتوانی خەتەکانی بگۆڕی ئەوە dash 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 ە ینی نقطە نقطە توانی قەبێکیتەوە خەتەکەمان dash dash و قەبێ ئەتوانی بکەیتە خەتێکی ڕێک بەم شێوەیە ڕێک ئەگەر بینەوە سەر بابەتەکەمان picture زیاتر خەڵک بۆ نمونە ئەیەوێ وێنەیەک دانیان شتێ ئەتوانی لەم بەشەوە کلیک لە picture بکەی ئەگەر ئەمانە بسڕینەوە ئەگەر کلیک لە picture بکەی بۆ نمونە هەر وێنەیەک هەبێت توانی بهێنیت و لەمێ داینی بۆ نمونە هەر وێنەیەک بێت ئەتوانی بیهێنیت و لەمێ دانی بۆ نمونە ئەم وێنە ئەتوانی بیهێنی لەمێ دانی بە دڵی خۆت دوای بۆنە بچووکێکی گەورەیەکی بۆ شێوە ئەگەر بڕۆینە ئەمە online picture ئەتوانی بۆ نمونە لە گۆگڵەوە یان ئەمە زیاتر Bing بەکارەهێنن ئەگەر هینیکن Bing یان هەیە ئەتوانی خۆت لە گۆگڵەوە وێنە بێری شتێکی ئەوتۆ نییە ئەمە screenshot ەکە ئەتوانی screenshot ی شاشەکە بگریت و لەمێ داینێ ئەمە photo album شتێکی وانە ئەچینە سەر shape shape وابزانم لە home یشە باسمان کردووە ئەتوانیم shape انە insert کەی بۆ ئەمێ چوار گۆشەیە لاکێشەیە هەر شتێکە و لەمێ کە وەکو باسمان کرد ئەتوانی دەستکاریان کەین بچینە سەر smart chart smart chart چییە smart chart بۆ ینی نەخشەیەکە بۆ ڕوونکردنەوەی شتێکە زیاتر بەم شێ بۆ نمونە هەر smart chart ێکت بێ ئەتوانی لەمێ داینیت و توانی بەدڵی خۆت گۆڕانکاری لە text ەکەیە بکەین ئەمانەشە ئەتوانیت effect و شتەکانی لێدێ ئەمە smart chart بۆ نمونە ئەتوانی بەشێتری بێنی هەر شتێکتر بێنی ئەو خۆمان لە کتێب و ئەو شتانەیە بەکاردێن ئەتوانی بەدڵی خۆت دەستکاری بکەی ئەگەر بینەوە سەر chart. chart یش هەر بە هەمان شێوە، بەڵام chart زیاتر بۆ بۆ نمونە فرۆشتنی کاڵایەکە، فرۆشتنی شتێکە بەو شێوەیە. بۆ نمونە ئەگەر ئەم line ە ئەتوانی خۆت ئەتوانی بە خۆت لە بەرنامەیەکی Excel ت بۆ دێتەوە ئەتوانی خۆت لەم لاوە دەستکاری کەیت و ئەو category یە بۆ نمونە ئەگەر من ئەوە بگۆڕم ئەگەر من ئەوە بگۆڕم enter کەم ئەوە ئەگۆڕێت بەو شێوەیە بۆ نمونە ژمارانە بگۆڕم ژمارەکە هەرچەند بەرزتر بێت ئەوە زیاکە بەو شێوەیە توانین دیزاین و شتەکەیشی بگۆڕین. دێنە سەر ئەمانە شتێوان دێنە توانی comment بکەی. ئەمە گرنگ، ئەم comment ە گرنگە. بۆ نمونە تۆ ئەم table تە لەمێ دروست کردووە، کەسێک کەسێکی دیکە بۆ نمونە بۆ هاوڕێیەکت بۆ کارێک بۆ شتێک دروست کردووە، کەسێکی تر نازانێ ئەم table ە چییە، تۆش ناتەوێت بۆ نمونە لەلا بنووسی ئەم table ە بۆ ئەم شتە بەکاردێت. تێگەی؟ ئەتوانی comment ی دانی. ئەم comment ە لە هەر شوێنێک بێت توانی بە بچووکی لەم لا چیت ئەوێ بۆ خۆت دەتوانی بینووسیت، هەرچیت ئەوێت توانی بۆ نە comment ەکە بنووسی، توانی reply شی بۆ بنووسی بەو شێوەیە بەو شێوەیە. دوای کە ئەتوانێت دوای کە کردەوە ئەوانە دەرەچێت هەر لە شوێنی خۆی، کە شتێکی زۆر گرنگە و comment ە ئەوێ بەکاربهێنرێت. اینجا text box مانەیە کە بۆ نمونە ئەتوانی هەر شتێکت بوێ لەو لای بینووسی، باسمان کردو پێشتر. دێنە سەر header و footer. header و footer ئەمە لە هەنێ زیاتر لە Word ە گرنگە، لە بەرەوەی لە PowerPoint خەڵک کەم بەکاری ئەهێنێ. بۆ footer ینی ئەوە ئەو سێخەتە، ئەمە بەروارە، ئەمە slide number ە توانی دانین و footer بۆ نمونە تو هەر شتێکت ئەوێ دانی. ئەوە بەروار slide number بۆ نە ژمارەی slide ەکە چەندە، لەگەڵ هەر شتێک تێبینی یەک شتێک ناوی خۆت بێ هەر کەسێک بێ ئەتوانی لەمێ داینی. ئەوە بەروار ئەوە هەر شتێکە خۆت text fill دەکات توانی بە دڵی خۆشتی تیا بنووسی. ئەمەش ژمارەی slide ەکان کە وەکو بین لە هەموو slide ەکانە زیاد بێت، بۆ لە هەموو slide ەکانە ئەگۆڕێ. ئەمە ئەمە دێنە سەر WordArt. ئەمە نووسینە بەڵام بە شێوەیە کە effect ەکان خۆیان دایانناوە. بۆ نمونە Mister Error کەم effect یان داناوە خۆیان. بۆ نمونە هەر effect ی کردی هەمووی دیارەکەی ئەو ئیر ئەو effect ێ هەموو ئەوە ئەو effect ێ تر بۆ شێوەیە ئەو effect ێ. ئەم slide number ە باسمان کرد، ئەمە date و time باسمان کرد. ئیتر ئەم ئەمە ئەتوانی بۆ زیاتر بۆ مامۆستای بیرکاریان حساباتێکی بیرکاریان هەر شتێک ئەو symbol انەی کە لە بیرکاریە بەکاردێ ئەتوانی لەم لە بەکاریان بهێنی ئەم شێوەیە. ئەتوانی لەم لە دەبەدەڵی خۆت دوایی دەستکاریان کەی. ئەگە بڕێنە سەر بەشی ڤیدیۆ ئەتوانی تۆ ڤیدیۆ insert کەی کە لە ئۆنلاینەوە بێت یان لای ناو کۆمپیوتەرەکەی تۆ بێت. ئەتوانی audio insert کەی، audio ینی دەنگ، هەر file ێکی دەنگی ئەگەر بتەوێت insert ی کەی ئەتوانین لە ئۆنلاینەوە یان ناو ئەتوانین ڕێک record ی کەی لە کاتی حاڵی حازرە یان ئەتوانین ناو کۆمپیوتەرەکەتەوە بهێنی. لەگەڵ screen recording کە تەسویری شاشەکە ئەتوانین تەسویری شاشەکە بکەیت و import ی کەی لە ئەوێ. ئەگەر بڕێن لە بەشی دیزاین، بەشی دیزاین گرنگترین بەشێکی زۆر گرنگە لەبەر ئەوەی تۆ کاتێک PowerPoint دروست ئەەکەی دیزاینکردنی PowerPoint ەکە زۆر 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 گرنگە. ئێستا هەندێک دیزاینی حازری هەیە وەکو ئەی بینین. ئێستا بۆ نمونە وەکو ئەم دیزاینە توانی background ەکانی بگۆڕی بە دڵی خۆت، وەکو ئەی بینین نەمێ کە هەر یەک و background ی خۆی هەیە. بۆ نمونە blank ەکە ئەگۆڕێ بەم شێوەیە. ئیتر چەندین background دەتوانین ڕەنگ و شتەکانیان بگۆڕی و چەندین background مان هەیە کە ئەتوانین سوودیان لێوەرگری. ئەمە slide size ە کە خۆی زیاتر 16 بە 9 لە ستانداردە کە خەڵک زۆر بەکارهێنێ. و ئەم ئەم جۆرەیشمان هەیە کە نامانەوێت جارێ slide ەکە تێکدین، بەڵام ئەتوانی خۆت قەباری slide ەکە بگۆڕی. ئەگە بڕۆینە بەشی format background ئەوە ئەبینین. ئەتوانی ڕەنگی background ەکە و چەندین شتی تر بگۆڕی. بۆ نمونە ئێستا ئەمەمان هەڵبژاردو ئێمە ئەگەر ئەگەر بڕۆینە بەشی دیزاین بەڵێ وا بڕێ ئەگەر بیکەینە solid یعنی تەنها یەک ڕەنگ ئەمانە بسڕینەوە ئەوە دیزاینەکەی ئەوە ئەتوانین background ەکە بگۆڕین. بۆ نمونە ئەمە ڕەنگی background ەکە بە دڵی خۆمان ئەگۆڕین. ئەتوانین gradient ی بۆ زیاکەین. gradient یعنی چی؟ یعنی تێکەڵکردنی دوو ڕەنگ. ئێستا بۆ نمونە ئەمە سپی و قاوایی تێکەڵ کراوە. ئەگەر ڕەنگی قاوایەکە بگۆڕم بۆ زەردەوە گۆڕێ، ئەگەر ڕەنگی سپیەکە بگۆڕم بۆ نە بۆ سەوز، ئەوە بۆ شێوەیە گۆڕێەوە. توانی دەستکاریکەی بۆ نمونە ئەگەر ڕەنگی ئەمە بگۆڕم بۆ سوور، تەنها بۆ فێرکاریە بۆی بزانی کە ئەمانە سوودیان چییە، بۆ شێوەیە ئەتوانی دەستکاریکەی. ئیتر ئەمانە هەمووی effect ە کە ئەتوانی بۆ کە ئەتوانی ئەمە بۆ نمونە هەندێک کات ئێستا تو بۆ نمونە ئەم slide انە بۆ شێوەیە جوانە، بەڵام بۆ نە لە slide ی چوارەمە بۆ نە وێنەیەک تێ نووسینێک تێ ئەتەوێ لەم لاداینەی، بەڵام لەوانەیە ئەمە ڕێگر بێ، ئەمە ڕێگر بێ لەوەی کە تۆ نووسینەکە دانەی کەمێ ناشینکە و مەنزەرەکە ناشینکە. ئەتوانی تۆ ئەم hide background graphic ە دانەی، ئەوەتە بۆ لادا ئەوەی بۆ نە لە background کرا ئەوە لادا. تر ئەمە rotate ە کە بە gradient ەکەتە بۆ ئەگۆڕێ بۆ شێوە گەر ئەیبینن. ئەمەش ڕەنگەکانە بۆ شێوە. تر شتانێکە خۆت ئێستا ینی شتانی زۆر زۆرە، تۆ ناتوانانی ئەمە هێندە سەر سفر، تۆ ناتوانانی هەمووی باسکەی، ئەتوانی خۆت تاقیکەیتەوە. بۆ نمونە ئێستا کە بەرنمەکە خۆت دانە دانە تاقیکەرەوە زیاتر و باشتر ڕوونتر بۆت دەرەکەوێت. ئەو ڕەنگەیشینە کۆتایی ڤیدیۆکە. هیوادارم subscribe ی کەناڵەکەمان کەن. خواتان لەگەڵ تا ڤیدیۆیەکی دیکە.